مژدە ڕێکخراوی ڕۆژینوێ هەڵدەستێ باکردنەوەی خولی منداڵان بە مەبەستی بەهێزکردنی توانای قوتابیان لە پرۆگرامی خوێندن بۆ هەموو بابەتەکان لە پۆلی یەکی بنەڕەتی تاوەکو نۆی بنەڕەتی خولی فێربوونی زمانی ئینگلیزی خولی فێربوونی زمانی عەرەبی جولفی عێراقی خولی فێربوونی زمانی فارسی خولی فێربوونی زمانی تورکی خولی فێربوونی پرۆگرامە سەرەتاییەکانی کۆمپیوتەر خولی فێربوونی گشت ئامێرەکانی مۆسیقا خولی ملوانی خولی تایکواندو تبینی خولەکە بۆ ماوەی دو مانگونی و بەردەوام دەبێت پاسی تایبەت ئامادە کراوە بۆ فێرخوازان بە نرخێکی زۆر گونجاو خولەکە لە بەرواری دەی ششی 2019 دەست پێدەکات ناونیشان هەولێر 94 باداوە ترافیکی سەرووی بەنزیخانەی ئاکار نزیک چوارڕێیانی نەمانگا بەرامبەر کۆگای تیم مارت بۆ ناونووسین پەیوەندی بکەن بە ژمارە مۆبایلەکانی 0750-577-3773 0782-353-6373 ڕێکخراوی ڕۆژی نوێ